مامۆستا بێستون خەیروڵڵا ڕاهێنەری وەرزشیمان لایە، باس لە وەرزش ئەکەین، باس لە گرنگی وەرزش ئەکەین کە چۆن پێویستە بیکەین بە ڕۆتینی ڕۆژانەمان لە ڕۆژەکەیا کە هەڵەسین لە خەو تاکو ئەو کاتەی کە ئەچینەوە ناو جێگاکەمان پشوو ئەیەین لە شەو و ڕۆژەکەیا کاتژمێرێک یان زیاتری تەرخان بکەین بۆ وەرزش کردن. بە گشتی باس لە وەرزش ئەکەین، وەرزش بۆ پیاوان بە جیا و وەرزش بۆ ژنان بە جیا، کام وەرزشە جیاکراوەتەوە کە ئەم وەرزشە بۆ ژنان بەسوودە و گرنگە؟ لەگەڵ ئەمانەشا باس لە تەواوکەرە خۆراکیەکان و گرنگی بەکارهێنانی تەواوکەرە خۆراکیەکان ئەکەین لەگەڵ مامۆستا. سڵاوت لێبێ ئەم کاتەو باش مامۆستا بەخێر بێیت. وەرزشەکان بە گشتی جیاکراونەتەوە کە کام وەرزشە بۆ پیاوان گونجاوە و کام وەرزشە بۆ ژنان گونجاوە؟ هیچ وەرزشێک نیە تایبەت بێت بە خانمان یاخود پیاوان هەتا لە یاری قیتالیەکانیش وەک ئەبینین کە هەم ئافرەتان بەشدارن تیایا هەم پیاوانیش بەشدارن تیایا بەڵام ئەو ئامانجانەی کە پیاوان هەیانە لە هەندێ وەرزشی تایبەتە ئاف خانمان نیانە بە نمونە لە ژوانی و چوونە سەر ستەیج بزات لە ناوچەکانی خۆمان ئەو ئامانجانەی یا ئەو هەدەفانەی کە پیاوان هەیانە ئافرەتانی خۆمان نیانە بۆیە تۆزێ سنووردار کراوە هەندێک وەرزش ئەگەر نا وەرزش وەک یەک پێویستە بۆ هەردوو ڕەگەز. بۆ هەردوولا پێویستە باشە چ وەرزشێک هەیە تایبەت بێت بە نەخۆشیە درێژخایەنەکان بە تایبەت لە پیاوان؟ نەخۆشیەکان دیاری ئەکەن کە کام وەرزشە گونجاو بۆ ئێمە بۆیە ناتوانین تەحدیدی کەین بڵێین ئەم وەرزشە بۆ نەخۆشی درێژخایەن چونکە چەند جۆرێک نەخۆشی درێژخایەنمان هەیە هەندێک لە نەخۆشی درێژخایەنمان هەیە کە پێویستە کە زۆر بە وریاییەوە تەعامولی لەگەڵا بکرێت لە کاتی ڕایەنانا وەکو نەخۆشیەکانی دڵ هەندێک نەخۆشیمان هەیە وەکو نەخۆشیەکانی شەکرە وە جۆرێکی تر ڕایەنانیان هەیە بەڵام بە کۆی گشتی هەر مرۆڤێکی ئاسایی پێویستە لە هەفتەیەک سێ کاتژمێر ڕایەنان بکا بۆ خانمان بۆ پیاوان. بۆ مرۆڤێکی ئاسایی. بۆ مرۆڤێکی ئاسایی. ئەی چی ئەگەر ئەو کەسە یەکێک لە نەخۆشیە درێژخایەنەکانی هەبێت؟ بە نموونە ئەگەر شەکرەی هەبێت پێویستە سەرەتا پێش هەموو شتێک ئێمە وەرزش بۆ کەین بۆی تەندروست بین تەندروستیش سەرەتا لە خۆراکەوەیە هیچ سوودێکی نابێت کاتێک ئێمە وەرزشێک بکەین ڕۆژانە 45 دەقە یا کاتژمێرێک بەڵام لەو لاوە خۆراکەکەمان پێچەوانەی پلانەکەمان بێ کەوابێت سیستەمێکی خۆراک تایبەت بە ئەو نەخۆشیەی کە هەمانە یا ئەو فێرخوازەی ئەو نەخۆشیەی هەیە دواتر بە پێی ئامانجە بە نمونە وەک وتمان نەخۆشی شەکرە سیستەمی خۆراکەی بۆ دیاری بکرێت کۆمەڵێ ڕاهێنانی پێ بکرێت کە ئیش لەسەر دروستکردنی ماسولکە بکات ئێمە بیرمان نەچێت کاتێک کە قەبارەی ماسولکە گەورە بوو وەرگرمان زیاترە کەوابێت دوورەکەوینە لە نەخۆشیەکانی شەکرە ئەمە نمونەیەک بوو لەسەر نەخۆشیە درێژخایەنەکان. باشە ئەمە نەخۆشی شەکرە چی سەبارەت بە کەسێک کە نەخۆشی یان گرفتێکی هەبێت لە دڵیا بۆ ژنان و بۆ پیاوانیش؟ ئەو کەسانەی کە کێشەی دڵیان هەیە بەڕاستی زۆر تەعامول کردن لەگەڵیانا وردە ئەبێ خوشکان و برایانمان لە ڕایەنەران زۆر ئاگاداری ئەو حاڵەتە بن چونکە ئێمە لەگەڵ ئەو کەسانە ئەبێ ئەمەنە بە وریایی تەعامول بکەین نەیەڵین کە لیانەکانی دڵیان لە سنوورێک تێپەڕ بکات کە دواتر لەوانەیە خوا نەخواستە بە کارەساتێک کۆتایی پێ بێت. کەواتە بە هیچ جۆرێک ئەمان ناتوانن بێنە ناو هۆڵە وەرزشییەکانەوە ڕاستەوخۆ خۆیان بەبێ ڕێنمایی ڕاهێنەرێک، کەسی شارەزا خۆیان ڕاهێنان بکەن. بەڵێ، بەبێ ئەوەی کە ڕێنمایەکی لە کەسێکی شارەزا وەرگرتبێت، وەک وتمان نەخۆشی دڵ تۆزێک هەستیارە تەعامول کردن لەگەڵیانا، پێویست ناکرێت بەو لیڤڵە بەرزە ماندوو بکرێت. دواتر دوور بێت لەوانەیە بە کارەساتێک کۆتایی بێت. باشە ئەمە ناو هۆڵەکانی وەرزشی چی سەبارەت بە مەلەکردن بۆ ژنان و بۆ پیاوانیش بە هەمان شێوە؟ کۆمەڵێک وەرزش هەن ئەساسیاتن یەک لەوانە شاخەوانی یەکێکە لەو وەرزشانەی کە من ئەتوانم بڵێم لە پلە یەک دایانێم شاخەوانی دووەم وەرزش مەلەوانی لە پلەی دوو یەت دواتر وەرزشەکانی تر بۆیە مەلەوانی بۆ هەموو کەس ئاساییە حاڵەتێکە ئەتوانین بڵێین تەنها لە کاتی مەلەوانی ئێمە تەواوی جومگەکانمان پشوو وەرەگرن، تەواوی جومگەکانمان ئەجوڵێن بەراورد بە هەر وەرزشێکی تر. باشە بۆ پیاوان و بۆ ژنانیش بە هەمان شێوەیە؟ جیاوازی نییە. هیچ جیاوازیەکی نییە. باشە درێژ نەخۆشی درێژخایەنەکان نەخۆشی ترمان هەیە بۆ نمونە نەخۆشی بەرزە فشاری خوێنمان هەیە یان کۆمەڵێک نەخۆشی تر هەیە ئەمانەش وەرزشێکی دیاریکراوی بۆ نییە کە دیاری کرابێت ئەم کەسە پێویستە ئەم وەرزشە ئەنجام بات؟ هەر کەسێک کە کێشەیەکی تەندروستی هەیە پێویستی بە پلانێکی تایبەت بە خۆیەتی بە پێی نەخۆشیەکەی خۆی واتە هەر نەخۆشیەکی هەیە دیاریکراوە پێویستە کەسی پسپۆڕ چ ڕایەنەر بێت چ لەلایەن دکتۆرە بەڕێزەکەیەوە بێت کە بۆی دیاری بکرێت ئایا بە چ شێوازێک تەعامول لەگەڵ لیانی دڵ و لەگەڵ جۆرە وەرزشەکەی بکات چونکە ئەمە حاڵەتێکی ئاسایی نیە حاڵەتی ئاسایی هەموو کەس دەتوانێت بە شێوازێک وەرزش بکات بەڵام ئەم کەسانەی کە حاڵەتێکی نەخۆشیان هەیە پێویستە بە پێی حاڵەتەکەی تەعامولی لەگەڵ بکرێت ئەویش پێویستی بە کەسێکی تەواو پسپۆڕە. زۆر بە وریایی تەعامول لەگەڵ بکات چونکە حاڵەتمان هەبووە حاڵەتمان هەبووە کێشەکەی کێشەی دڵی هەبووە. بەڵێ مامۆستا تۆ باست لە وەرزشی شاخەوانی کرد کە لە پلەی یەکەما دای ئەنێیت پێش چوونە ناو هۆڵەکانی وەرزشەوە چی سەبارەت بە پاسکیل سواری یان پێ ڕۆشتن؟ سمرێ خۆکە بۆچی وەرشی شاخەوانیم لە پلەی یەکەما دانا؟ سەرەتا ئەمەوێ ئەو خاڵە ڕوون کەمەوە دواتر بچینە سەر پاسکیل سواری. ئێمە پێویستە تێکەڵ بە سروشت بینەوە. باوەڕ بکەن زۆربەی مەشاکیلە تەندروستیەکانمان دووربوونمانە لە سروشت. بۆیە من شاخەوانی بە پلەی یەک دانێم تێکەڵی سروشتە بیتەوە، تێکەڵی ئەو سروشتە بیتەوە کە سەرەتا ئێمە تیایا دروست بووین یا ئەتوانین بڵێین پێش شارستانیەت تیایا ژیاوین. تێکەڵبوونەوەمان بە سروشت زۆر زۆر گرنگە و ماندووبوونێکی زۆریشی تیایە لە ڕووی سەرفکردنی وزەوە و بەڕاستی لە ڕووی دەروونیەوە زۆر مورتاح ئەبیت. هیچ وەرزشێک نیە وەکو شاخەوانی دەروونی پێی مورتاح بێت. چ وەکو تێکەڵبوون بە سروشت چ وەکو بینین بینینی سروشت بەڕاستی دەروونی مرۆڤ ئارام ئەکاتەوە دواتر پاسکیل سواری. لە ڕووی دەروونیەوە هەم لە ڕووی جەستەییەوە. هەم لە ڕووی تێکەڵبوونمانەوە بە سروشت. چونکە بەڕاستی بیرمان نەچێت ئێمە ئەم هەموو نەخۆشیە ئێستا بۆ هەیە؟ هەمووی هۆکارەکەی دووربوونمان لە سروشت. کێ لە ئێمە لە هەفتەیەکا سێ سەعات لە ناو سروشتاین؟ من دڵنیاتەکەم تەنها جومعە نەویش ئەگەر دەرفەت هەبێ بتوانین چەند کاتژمێرێک لە لە ناو سروشتان ئەویش چ سروشتێک؟ ئەگەر ژینگەکە تێک نەین. ئەویش ئەگەر ژینگەکە تێک نەین و زایدەن لە ناو جەنجاڵی و فەوزایان یانی ئەگەر تۆ سەرنج بێ چینە هاوین هەوارەکانی مەسەلەن وەکو دوکان و چەند شوێنێکی تر لەبەر سەوتی بەرزەوە بەڕاستی سروشت نییەوە ئەتوانین بڵێین ناو بازاڕە. کەوابێت زۆر ئێمە زۆر دوورین لە سروشت، هەتا دوور بین لە سروشت بەڕاستی سروشتیش لێمان عاجزە و تەندروستیش لێمان عاجزە. باشە بۆ وەرزشێکی لەشجوانی کەواتە چەند هۆڵەکەی هۆڵەکەی و سەردانی هۆڵەکەی گرنگە کە ڕاهێنانی لێکا ڕۆژانە ئەوەنەش ئەگەر هەفتەی جارێکیش بێت ناو سروشت و شاخەوانی گرنگە؟ بۆ هەموو مرۆڤێک تێکەڵبوونەوە بە سروشت خاڵی سەرەکیە، ئەمە ڕای منە بەڕاستی سەرچاوەی زۆریشی لەسەرە، هەر وەرزشێک ئەکەیت ئەگەر وەرزشیش ناکەی ئەگەر دووری لە وەرزش کار و فەرمانت زۆر هەیە لە درێژای هەفتەکەیا بتوانە دوو سەعات تێکەڵ بە سروشت بە بچۆرە قەراغ دەریایەک سەیری دەریا بکە بچۆ شاخەوانی بکە بچۆرە ناو پارکەکان بەڕاستی شوێنێکە هیچ نەبێ بۆ ماوەی باشە مامۆستا بێسوم خۆی ئەمە چەند پەیڕەوەکە؟ من بە پێی مەجال بەڕاستی من پێت دەڵێم هەموومان دوورین لە سروشت هەموومان دوورین لە سروشت ڕەنگە ژیانەکە وای کردبێت کە دەرفەتی تەواومان نەبووبێت ئەگەر مامۆستا بێستون بۆی بگونجێت حەزەکات لە سروش بژی هەر حەزەکەم لە سروش بژیم وەکو باو باپیرانم باپیرانمان بەڕاستی هەم تەمەنێکی درێژیان هەبووم جەستەیەکی بەهێزیان هەبووم جەستەیەکی تەندروستیشان هەبوو وەرزشیشان ناکرد. گوێیان نەیاوەتە ئەوەی کە چی ئەخورێت، من بەیانی نانم خواردووە یان نیوەڕۆ چەوریم خواردووە ئێوارە نابێ ئەوە بخۆم، تەندروستیەکی زۆر باشیشیان هەبوو. بەڵێ یانی باپیرەی من یا باپیرەی بەڕێزتان دڵنیاتەکەم سێ هێندەی ئێمە چەوریان خواردووە، سێ هێندە پێنج هێندەی ئێمە شەکریان خواردووە، یەکێکی وەک من هەشت ساڵە شەکرم نەخواردووە. باپیرم کەسێکی جگەرەکێش بووە لەوانەیە ڕۆژی 20 چای خواردبێ بە شەکرەوە، بەڵام تەندروست بووە، بەڵام لەشێکی تەواو ڕێکی هەبووە، جەستەیەکی تەواو جوانی هەبووە. لەو سەردەمە بۆ تێکەڵی سروشت بووە. ئەبێ ئێمە بگەڕێینەوە بۆ سروشت. بەڕاستی ئەمە خاڵێکی زۆر گرنگە بگەڕێینەوە بۆ سروشت و بزان وەرزشکردن لە سروشتدا. باشە مامۆستا با بینەوە سەر وەرزشکردن و ناو هۆڵەکان. باشە. لە کەیا وەرزش بکرێت؟ ئامانج دیاریەکە یا کاتی کەسەکە دیاریەکات، گونجان بۆ کەسەکە دیاریەکات، بەڵام ئەگەر بڵێین کاتی زێڕین کەیە؟ کاتی زێڕین ئەگەر ئامانجت تەندروستیەکی باشە، ئەگەر ئامانجت لەشێکی ڕێکە، تەنها ڕێک لەشێکی ڕێک نەک بنیادی ماسولکەی گەورە، ئەوا بەیانیان پێش ژەمی بەیانی بتوانی 45 خولەک ڕاهێنان بکەیت، هەر جۆرە ڕاهێنانێک بێت، ئەتوانین بڵێین باشترین کاتە. دوای ئەوە ئەگەر بمانەوێت بنیادی ماسولکە بنین و قەبارەی ماسولکە دروست بکەین، عەسر باشترین کاتە، بەڵام کاتەکانی تریش بێگومان لە نەکردن باشترە، من پێم وایە دوانزەی شەویش ئەگەر دەرفەتی ڕاهێنان هەبوو لە وەرزش نەکردن باشترە. باشە چی سەبارەت بەوەی کە ئەوترێ ژنان لە شەوانە یا لە دوای ئێوارەوە پێویست ناکا و باش نییە تەندروست نییە وەرزش بکەن بە هۆکاری تێکچوونی هۆرمۆنەکانیان؟ من ئەڵێم وەرزش نەکەی باشە یا بیکەی باشە؟ بێگومان بیکەی باشە، ئیتر گرنگ نیە چ کاتە. گرنگ نیە چ کاتە. هەر ئینس هەر مرۆڤێکی عاقڵ ئەزانێت کە لە هەچ کاتێک وەرزش بکەیت لەوە باشترە کە هەر نەیکەیت. کەوابێ ئەمەمان یەکلایە کاتەوە. ئەگەر دوانزە شەش بۆت ئەکرێت 45 خولەک ڕاهێنان بکە. هیچ نەبێت ماسولکەکان، هیچ نەبێت جومگەکانت بەهێز ئەکەیت. باشە ئەمە وەرزش کردن. باشە. چی سەبارەت بە خۆراک؟ خۆراک ئێمە لە 24 کاتژمێرا ڕێژە حساب ئەکەین بەڕاستی زۆر جار هەڵەیەک دووبارە بێتەوە کە لە ئێوارەوە میوە مەخۆ یا لە فڵان کاتەوە کاربۆیدرات مەخۆ ئێمە وزەیەکی مەحدودمان پێویستە بۆ 24 کاتژمێر. بەڵام لەم 24 کاتژمێرە وزەکان کاتی زێڕینمان هەیە. کاتێک من ئەچم بۆ سەفەرێک پێویستم بەنزین کەمە سەیارەکەم لە کاتی گەڕانەوە بۆ چیمە کە لە ڕێگا بەنزینم لێ ببڕێت ئەمە نمونەیەکی بچووکە بۆیە مرۆڤیش دواین بە هەمان شێوە تەعامول لەگەڵ بکەین من بەیانیان پێویستم بە وزەیە عەسران پێویستم بە وزەیە لە دوای ئەرە وزەی کەمترم ئەوێت بۆ ئەچمەوە ماڵەوە پشووێ کەوابێ وزەکەم هەڵەگرم بەو کاتانەی کە وزەم پێویستە ئەمە بە نیسبەتی کاربۆهیدرات کاربۆهیدرات برنجە پەتاتەیە مەعکرۆنیە نانە میوەکانە کەوابێت بەم لەم ڕۆیە کە ئێمە ئەڵێین با لە ئێوارەوە کاربۆهیدرات نەخورێت چونکە پێویستمان پێی نییە وەکو وزەیەک کە بتوانین بەکاری بێنین چونکە کاری ڕۆژانەمان تەواو کردووە ئێمە دەستپێکمان کە پێویستمان بە باشترین وزەیە بەیانیانە بۆی بتوانین کار و چالاکیەکانمان یا کار و فەرمانەکانمان بە ڕێکوپێکی بەڕێوەبەرین بە نمونە کاری بەڕێزتان کە بەیانیان دەست پێکات پێویستە سەرچاوەکی وزەی باش بخۆیت تا بتوانین کارەکە وەک پێویست بەڕێوەبەری چونکە هەر مرۆڤێک پێویستی بە وزەیە. زۆر جار ئێمە ئەبینین کەسەکان بە ئامانجی زەعیفبوون ئەم وزەیە تەرکەکەن، پاش فەترێک لە کار و فەرمانەکانیان وەکو پێویست ناتوان بە دەمیەوە بچن، پاش فەترێک مەزاج و ئەوەیان نامێنێت، بێتاقەت ئەبن، تووشی مەشاکیلی تەندروستی ئەبن، بۆیە ئەمە بابەتی وزە بوو کە باسمان کرد، وزەیش میوە و خۆراکەکانە. ئەم وزە و ئەم وزەیە، ئەم میوە و خۆراکانە پێش چوونە هۆڵی وەرزشی بخورێت یان دوای ئەوە؟ وەک گوتمان ئێمە 24 کاتژمێر وزەیەکی دیاریکراومان هەیە، کەوابێ من پێش ئەوەی بچم بۆ وەرزش ئەچم لە وەرزش چی ئەکەم؟ ئەمە بۆچی باسەکەم، نمونەیەکی زۆر لەبەر چاومان هەیە لە هۆڵە وەرزشیەکانا یاری تەواو کردووە پێش ئەوەی کە بچێ خۆی بگۆڕێت بە کافتریای هۆڵەکە ئەڵێ خواردنم بۆ ئامادەکە. خواردنێکی زۆر باش ئەخوات ئەمە تەندروستە یا تەندروست نیە؟ تەندروستە بۆ کەسێک کە پێویستی پێیەتی. من تاکە کار کە لە دوای ڕاهێنانێکم وەرگرتنی خۆراکێکی باشە تەندروست. ئەمە ئامانجەکەی من دیاریکا. کەسێکی تر پێویستی بەوەیە کە بڕێک لە شەکری سروشتی وەرگرێ وەکو میوەیەک وەکو شەربەتێکی میوە. کەسێکی تر نەخێر پێویستی پێی نیە هەتا دوو کاتژمێر وەریبگرێت بۆ ئامانجێکی دیاریکراوێک کە ئەوە زۆر وردەکاریە ئەچێتە بابەتی ئامادەکردنی یاریزان بۆ پاڵەوانێتی و کۆمەڵێک شتی تر کە زۆر وردەکاری بێت بۆیە ئامانجی کەسەکە دیاریەکات ئێمە ئەگەر بمانەوێ وەکو کەسێکی ئەکادیمی بەڕاستی یا وەکو کەسێکی پڕۆ وەرزش بکەین ئەم وردەکاریەمان هەیە بەڵام بۆ کەسی ئاسایی ناوێت زۆر احتیادیە دوای وەرزش ئەتوانیت تۆ وزە لە دەستداوە تۆ مانویت خۆراکێکی باش بە پێی لەشی خۆت بە پێی ئامانجەکەی خۆت کە تۆ ئامانجە بەس تەندروستیە پارچەیەک میوە خۆم سەرچاوەیەکی کاربۆیدراتی ئاڵۆزە خۆم سەرچاوەیەکی پڕۆتینە خۆم تەواو پشوو وەرەگرم. ئەمە بۆ کەسێک کەسێکی ئاسایی بێت یان بۆ کەسێک کە خۆی ئامادەکا بۆ پاڵەوانێتییەک دوای ئەوە دوای وەرزشەکەی ئەتوانێت وزەیەکی باش وەربگرێت. چی سەبارەت بە کەسێک کە کێشی زۆر بێت بیەوێ کێشی داگرێت؟ ئەویش پێویستی بە خۆراکە چونکە من بیرمان نەچێت وەرزش خۆی گۆڕانکاری دروست ناکا. وەرزش تێک ئەشکێنێ ئێمە لە هۆڵەکان تێک ئەشکێنین ڕیشاڵە ماسولکە تێک ئەشکێنین لە ماڵەوە بنیادێنین لە ماڵەوە پیلانەکانمان هەیە واتە لە دوای ڕایەنان پیلانمان هەیە ئەویش پێویستەکە دوای ڕایەنان قەرەبووی وزەی لە دەست چوو چونکە دوای ئەوەیش هەر ژیان بەردەوامە دوای وەرزشەکەی ژیان بەردەوامە ڕوینە ماڵەوە ئیلتیزاماتی خێزان میوان سەردانی کردن کەوابێ پێویستان بە قەرەبوویەکی وزە هەیە و زایدەن ئەوانەی کە خۆیان زەعیفەکەن هەڵەیەکی زۆر باو هەیە هەڵە باوەکەش ئەوەیە کە من بۆ کێشم دانابەزێت خولاسەی کەلامە کێشدا چەوری لابردن خولاسەی یانی زۆر زۆر کورتە ماسولکە دروست کە چەوری نەمێنێت ئەتەوێت کێشە دابەزێت ئەتەوێت چەوری دابەزێت ماسولکە دروست کە کەوابێت مادەم ئەتەوێت ماسولکە دروست کەیت بە ئامانجی چەوری سووتانن کەوابێ بێ سیستەمی خۆراکە ڕێژەکی باش پڕۆتینی تیابێ هەر کەسێکە هەچ تەمەنێکە ماسولکە دروست نەکا بەپێی پێویست ئەگەر لاوازیش بێت لاوازێکە لە تەندروست نیە ماسولکەی لە دەست داوە پێش چەوری. ئەگەر کەسێک هەبێت زۆر خۆی ماندوو بکات سەردانی هۆڵەکانی وەرزشی بکات کاتژمێرێک دوو کاتژمێر خۆی وەرزش بکات و خۆراکێک خۆراکیش هەمان ئەو خۆراکە بێت کە بەڕێزتان باسی ئەکەن بەڵام ئەڵێ بەس هیلاکیەکەم پێ بڕاوە هیچ لە کێشم دانابەزێ ئەوەی کە ئەمەوێت مەبەستمە لە سەرەتایە بینیم زۆر بە باشی بینیم کێشم دابەزی بەڵام وردە وردە یەک تایمم وەرگرتووە زیاتر دانابەزێ. دڵنیاتەکەم سیستەمی خۆراکی وە خۆی نەکردوو زۆر وازح یعنی زۆر وازح ئەو گوڵە ئاوی مێ وشکەکە ئەم لەشە خۆراکی مێرە وشکەکە لاواز دەبێت کەوا بێت کەمن ئەوانەی بتوانن سیستەمی خۆراک 100% پەیڕەو بکەن ئەگەر تۆ سەرنج بیت لە هۆڵێکە 400 وەرزشکاری تایە لەم 400 ئەتوانین بڵێین دە بۆ پانزەیان ئەگەنە تۆپ ئەگەنە ئەو ئامانجەی کە ڕایەنەرەکەیشی خۆشی ئەیەوێت. بۆیە من هیچ کات قەناعەتم بەوە نەبوو کە سیستەمی خۆراکم ڕێکە، وەرزشم ڕێکە، بەڵام. گۆڕانکاری دروست ناکەم. غەیری مەحاڵە کە بتوانرێت گۆڕانکاری دروست نەکرێت ئیلا دروستەکرێت لەیەک حاڵەت نەبێ ئەم کەسە کار بۆی درات لە خۆی قەتعەکا ئەم هەڵەیەمان زۆرە زۆر باوە بەداخەوە لە ناو هەندێک سەنتەری وەرزشی یا هۆڵەکانیش ئەم هەڵەیە لە کەواتە نابێ هەموو شتێک لە خۆی قەدەغە بکات. ئێمە زۆر سادەیە پڕۆتین دیاریکراوە بۆ هەر کەسێک بۆ هەر کیلۆیەک لە لەشی 1.6 ئیلا 2.2 گرام پڕۆتین بۆ هەر کیلۆیەک لە لەشی بۆ هەموو مرۆڤێک. وەرزشکار و غەیری وەرزشکار. ئەمێنێتەوە سەر کاربۆهیدرات یا سەر وزە، من ڕۆژانە پێویستم بە 3600 کالۆریە، کیلۆ کالۆری، ئەمەوێ لەشم بەم شێوەیە سەر بمێنێتەوە، نامەوێ زەعیف بم، نامەوێ زیاد بکەم، 3600 کیلۆ کالۆری وەرەگرم لە ڕۆژەکەیا لەشم ئەمێنێتەوە. ئەی ئەگەر بمەوێ زەعیف بم چی بکەم؟ زۆر سادەیە، ئەگەر کەسێکم خۆم ڕاناگرم لە ئاستی خۆراکی کاربۆهیدرات، 600 کیلۆ کالۆری کەمە و کەمەکەمە کاکە 500 کەمەکەمە و ماوەیەکی زیاتری ئەمێ زۆر پەلەمە 1800 لێ کەمەکەمەوە ها زۆر ڕوونە ئەتەوێ کێش سەرخەیت کاربۆهیدرات یا سەرچاوەی وزە مەرج نیە کاربۆهیدرات چونکم چەوریەکانیش ئەچنە قاڵبی وزەوە بەرزێکەمەوە کێشم سەرەکەوێت تەنیا ئەم خاڵەیە و هیچی تر. باشە بەردەوام بەڕێزتان سێ خاڵی زۆر گرنگ باسەکەن یەکەم خاڵیان خەوە. خۆراکە دواتر وەرزشە. باسی خەومان بۆ بکەیت. خەو تا چەند کاریگەری هەیە لەسەر کەسێک کێشی زۆرە بیەوێت کێشی دابەزێنێ و بە پێچەوانەوە بۆ کەسێکی ئاساییش بە هەمان شێوە. سەرەتا باسی وەرزش و خۆراک زۆر بە کورتی دوای ئەچینە سەر خەویش. وەرزش و خۆراک تەواوکەری یەکن. زۆر جار ئەوترێت 75% خۆراک 25% وەرزش. من دوای تەجروبە، دوای بەدواچوونی چەند ساڵەم یا خوێندنەوەم لەسەر بابەتی وەرزشی گەیشتمەتە ئەو قەناعەتەی کە بە هەردووکیان سەد تەواوەکەن. وەرزش، خۆراک. یەعنی ناتوانین پێوەرێک دانین بۆ هیچیان. چونکەم هەردووکیان وەکو یەک 100% پێویستن. بە نیسبەتی خەو یا پشوو وەرگرتن بە دەرەجەی یەک خەو، ئێمە ئەم لەشە بەیانی یا ئەتوانین بڵێین لە بەیانی کە لە خەو هەڵەسین هەتاکو کاتی خەو کە شانزە کاتژمێرە کات یا 14 کاتژمێرە کات ئەم لەشە لەژێر فشارە لەژێر تێکشکاندنایە ئەی پێویست ناکات ئەی پێویست ناکە کاتێکی بۆ دیاری بکەین دەست بە خۆچاککردنەوە یا تەعمیر کردنەوە یا recovery خۆی بکا؟ ئەی ئەگەر ئێمە هەر وەسیلەیەک، هەر ئامێرێک بەردەوام بەردەوام بە درێژایی 24 سەعات بەکاری بێنین، کاتێکی بۆ دانێنین بۆ تەسریح کردنی یا بۆ چاککردنی چەنێک بڕەکە؟ مانگێک. دوایەوە تێکەشکێت. بۆ هەمیشە لە دەستین. لەشی ئەم مرۆڤەیش هەمان شێوەیە. چەنێک کار و فەرمانی بەسەرە، پێویستە مقابیلی ئەوەیش پشووی بەیتێ. پێویستە مقابیلی ئەو ئەرک و فەرمانەی کە پێی ئەنجامەیت، بەڕاستی قەرەبووی بۆ بکەیتەوە، بەڕاستی خزمەتی بکەیت. باشە کەواتە خۆراک و وەرزشەکە لە لایەک، خەوەکە لە لایەک. خەوەکە لە لایەک. هەردووکیان ناتوانین پێوەریان بۆ دابنێین. ئەتوانین بڵێین سەتا سەد وەرزش، سەتا سەد خۆراک. چونکەم هەردووکیان ئامانجی تەندروستیە، بەبێ هیچیان بەڕاستی ناتوانین بگەینە ئامانجەکەمان. باشە لە کۆتاییا باسی پرۆژەیەکی پێش بەرنامەکە پێش تەوەرەکە من و تۆ گفتوگۆمان کرد باسی پرۆژەیەکی وەرزشیتان کرد پێشتر پرۆژەیەکە بوو لە شاری سلێمانیە کە بێ بەرامبەر وەرزش ئەکرا و بێ بەرامبەر هۆڵە وەرزشیەکان کاتیان تەرخانە کرد بۆ ئەو کەسانەی کە خوازیارن بێن ئەم هۆڵە یاری بکەن وەرزش بکەن باشە لە ئێستای پرۆژەیەکی ترتان بەدەستەوە گەر باسێکی کورتەیەکی پرۆژەکەمان بۆ بکەیت. ڕاستەکەی وە لەلایەن بەڕێوەبەرایەتی وەرزشی سلێمانیەوە بەڕێز کاک کاروانی شێخ زیرەک پرۆژەیەکی وا پێشکەش کرا بە خۆشحاڵیەوە چەند هۆڵێک بەشدار بوون تیایا دا بۆ دوانزە هۆڵ هەرچەنە بەداخەوە ژمارەیەکی زۆر کەم بوو بەراورد بەو هەموو هۆڵەی کە هەمانە بەڵام هەر جێی دڵخۆشی بوو توانرا پڕۆژەیەکی جوان پێشکەش بکرێت کە وەرزشی بێ بەرامبەر بوو ئەم ڕۆژ لەم ڕۆژانە یا لەم بەروارانە ئەم هۆڵانە درگایان کرابوو بە ڕووی هەموو کەسێکا تا بتوانین وەرزش بکەین بە کلتور ئێستا لە ئێستایا وەرزشێکی تر ئەتوانین بڵێین عەفو پڕۆژەیەکی ترمان بە دەسەوەیە لەگەڵ کاک کاورانی شێخ زیرەک کە تەرحی کردووە زۆر پڕۆژەیەکی جوانە بێ ئیشەڵا بێ بە surprise لە داهاتوویەکی نزیکا. گرنگی و ئامانج لەم پڕۆژەیە چییە؟ ئامانج لە پڕۆژەکەی بە کلتورکردنی وەرزشە یا ئەتوانین بڵێین ئاشناکردنی وەرزش بە هەموو تاکێکی بزات شاری سلێمانی و دواتر ئیشەڵا شارەکانی تریش چاو لە شاری سلێمانی. بۆ پڕۆژەی پێشتریش ئامانجتان هەبوو و ئێمە بەرنامەی تایبەتمان هەبوو لەسەر ئەو پرۆژەی پێشتر توانیتان بگەن بە ئامانجەکەتان؟ سەرکەوتوو بووین. سەرکەوتوو بوو. بەڵێ هەدەفمان پێکا کە توانیمان خەڵکانێکی زۆر کە هەرگیز وەرزشیان نەکردبوو بێنە ناو هۆڵەکانەوە، چونکە بەڕاستی وەرزشی لە جوانی بە شتێکی زۆر بە چاوێکی جیاواز سەیر کرابوو کە هاتنەوە بینیان بە چاوی خۆیان نەخێر وەرزشی لە جوانی یەکێکە لە خۆشترین وەرزشەکان یا توانین بڵێین هۆڵەکانی وەرزشی ئەو شوێنەن کە تۆ توانی دەروونت تیا ئارام بێتەوە جیاواز لە وەرزشەکە. بۆیە توانیمان کۆمەڵێک خەڵکی باش بێنین ناو بوارەکەو ئیشەڵا پڕۆژەیەکی زۆر جوانترمان ئەبێت surprise ئەبێت بۆ وەرزش دۆستانی. شاری سلێمانی. باشە مامۆستا بێسون ئامارێکی فەرمی بەردەستە کە بڵێین لە هۆڵە وەرزشییەکانە چەند یاریزان لە ئێستایا خەریکی وەرزشی لەشجوانین و وەرزشی لەشجوانییەکان ئامارێکی دڵخۆشکەر هەیە؟ ئامارێکی دروستمان نیە ئەتوانی بە نزیکەیی ئێمە بە نزیکەیی بەداخەوە ئاماری 100% لا نیە لەسەر هۆڵەکان بەڵام بە نزیکەی 160 هۆڵمان هەیە بە نزیکەی باشە ئەگەر هەر هۆڵێکیش لە سلێمانی و سنووری پارێزگای سلێمانی بەڵێ باشە 160 بۆ 170 هۆڵمان هەیە هەر هۆڵێک گومان لەوانەیە کە 100 وەرزشکاری تایە لایەنی کەم ڕێژمارێکی باشە ئەمە بەس وەرشی لە جوانی. ئەوەی ئێمە بڕگەمان لەسەر کردووە ئەچیتە هەر هۆڵێکی وەرزشی ئامارم لەبەر دەستا نییە بەڵام زۆر دڵخۆشکەرە ئەوەی ئەبینرێت زۆر دڵخۆشکەرە یاریزانێکی زۆر خەریکی وەرزش کردنە و لە هەمووی دڵخۆشکرد دڵخۆشتر ئەوەیە کە کەسانێکی کە چوونەتە تەمەنەوە خەریکی وەرزش کردنن. نموونەیەکت لا هەیە لە هۆڵەکەی خۆتانا؟ نموونەی زۆرمان هەیە، من ئەتوانم بڵێم نزیکترین نموونە وەرزشکارێکمان لایە بەڕاستی تەمەنێکی زۆری هەیە تەسەورەکەی کە کە ماوەیەکی کەم لەسەر ڕایەنان بوو ئێستا ئەم منە سەرنجڕاکێشە لەشێکی جوان بۆتە هۆکاری ئەوەی کە چەند هاوڕێی خۆی لەگەڵ خۆی بێنێت کە هاوتەمەنن ئێستا هاتوون بەو تەمەنەوە ماشەڵا هەموویان کەشخە جوان لەشێکی ڕێک تەندروستێکی باش زۆر نمونە هەیە کە لە بەتەمەنەکان ئێستا ئەوانیش زیاتر هاتوونەتە ناو بوارەکەوە بۆ زانن کە ئەوەنەی بە ڕێگاوە بین بۆ لای پزیشکە بەڕێزەکانمان کە بێگومان ئەوانیش خزمەت دەکەن ئەوەنە بەڕێوە بین بۆ هۆڵەکانی وەرزش پێم وابێت زۆر باشتر و زۆر عاقڵانەترە. دەست خۆش مامۆستا بێستون زۆر خۆشحاڵ بووم سوپاس بۆ تۆ سوپاس بۆ ئامادەبوونت.